بەناوی خودای گەورە و میهرەبان، ئێمە ئەمڕۆ وەکو ئەنجومەنی خوشکانی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان هەستاین بە سازدانی کۆڕێک بۆ بەڕێز مامۆستا شکوریە شێخانی ئەندامی پەرلەمانی کوردستان بە مەبەستی بەرزکردنەوەی ئاستی وشیاری و زیاتر گرنگیدان بە کاری خوشکان و زیاتر بە پەرەپێدانی کاری خوشکان لە ناوچەکەماندا. هەست بە خۆشحاڵیەکی زۆر دەکەین کە ئێمڕۆ خۆمان لە خزمەت ئەنجومەنی خوشکانی خەلیفان دەبینینەوە. لە ڕاستیدا دیارە ئەو ئەنجومەنە ئەنجومەنێکی چاڵاکە، ئێمەیان بانگهێشت کردووە بۆ ئەوەی کۆڕێکیان بۆ بگێڕین لە پێناو هاندانیان و هەروەها زیاتر ئیستیقامەبوونیان لەسەر خزمەتکردنی ئاینی پیرۆزی ئیسلام و هۆشیارکردنەوەی خەڵکی ئەم دەڤەرە. دیارە خەڵکی ئەم دەڤەرە زۆر خۆشحاڵن لە خزمەت ئەو خوشکانەوە کە چالاکیەکی باشیان هەیە و تەوعیەی خەڵک دەکەن و لە هەمان کاتیشدا بە نامیلکە و بە کۆڕ و بە سمینار و بە وتار و هەروەها فێرکردنی قورئان و گەیاندنی پەیامی قورئان لە خزمەت خەڵکی ئەم دەڤەرەدان.